پاراستنی ژینگە پاراستنی ژیانە، بۆ ئەوەی ژیانمان پارێزراو بێ پێویستە سروشتی جوانی کوردستان بپارێزین. ژینگەی جوان و سروشتی پاکی کوردستان یان سروشتی جوانی کوردستان مایەی خۆشحاڵی و دڵخۆشی و شانازی هەموو تاکێکی ئەم وڵاتەیە، بۆیە پارێزگاری کردن و پاراستنی ئەرکێکی ئەخلاقی هەمووانە، تکایە با بیپارێزین. هەر خەڵقیگ وە شیوەی راستەقینەی ژیان خوەی ناسرێد و ئەگەر بتوینێ ئەو رەسەنایەتی ژیان راستەقینەی خوەیە بپاریزێد توێنێ سەرکەوتوو بوود. ئیمەیش ئیمەی کوردیش ژیان راستەقینەمان لە سروشتە جوانەکان و لە شاخەکانە. ئەگەر نەتوانیم ئەوانە بپارێزنیم بە راستی حەقی کوردبوونی خۆمان جیبەجی نەکردینە. پەس هەموومان بە یەک دەست بە دەست بە دەستی یەک بین تا ئەو سروشتە جوانە و ئەو شاخە جوانانەی کوردستانە بپارێزنین. سروشتی کوردستان سروشتێکی جوان و دڵنشینە، بۆیە پێویستە پارێزگاری لێ بکەین بۆ ئەوەی بە جوانی بمێنێتەوە. کوردستان بە ئاوەدانیەوە ناسراوە، بۆیە بە دەستی خۆمانە کە کوردستانمان ئاوەدان بێ یان نا. هەر کام لە ئێمە دەبێت خزمەتی کوردستانەکەی خۆی بکا بۆی کە ئاوەدانتر بێت. لە کۆنەوە کورد وتوێتی ئاو و ئاوەدانی. ئاو لە هەر کوێ هەبێت واتە ژیان لەوێیە. با پێکەوە ڕووبارەکان بپارێزین.